لەگەڵتان بەردەوامە بین، ئێمە کاتێک باسی بۆماوەیی ئەکەین بۆماوەیەکمان هەیە لە ڕێگەی جێنەکانەوە ئەگوازرێتەوە ئەوە بابەتێکی پزیشکیە جیاوازە یەک بۆماوەیی ترمان هەیە بۆماوەیەکی کۆمەڵایەتیە واتە ئەوەی کە ئەها زۆر جار ئێمە لە بەرنامەکەی خۆمانە میوانەکانمان باسیان کردەوە تویانە زۆر جار مرۆڤ کاتێک کە گەر ئەها بۆ نمونە لە کۆمەڵگایەک وەکو کۆمەڵگای خۆمان خواردنی جۆراوجۆری بۆ هێنن دەست ئەکا بە خواردن حەز ئەکا بە زۆر خواردن لەبەر ئەوەی کە ئێمە لە یادگەمانا ئەمە هەیە ڕۆژێک لە ڕۆژان باوباپیرانمان برسیەتیان کێشاوە، نەبوونیان کێشاوە، بۆیە ئەمە لە یادگەمانا ماوە دەست بکەین بە خواردن نەکا هەمیسان برسێتی بەرۆکی گرتین. جا ئێمە بۆیە باسی ئەم بۆماوەیە کەین کە ئەمە هەر تەنیا لە خواردنا نیە لە زۆر شتی تر هەیە. هەندێک جار ئەبینیت بۆماوەییەک هەیە لە بواری ئەوەی کە خوێندنە هەندێک جار بۆماوەیی هەیە لە بواری متمانە ناوێری بە هەموو کەسێک متمانە بکەی لەبەرئەوەی کە لە خێزانەکەی ئەوە بەردەمام وتویانە نەکا ڕۆژێک لە ڕۆژان کەسێک متمانەیەک کە تۆ دروستت کردبوو دۆڕاندی یاخود بۆ نمونە بوارەکانی تری متمانە بمبورن بۆماوەییە ئەڵێ نەکا بێ پارە بووی ئاگاو لە پارە خەرج کردن بێ ئێمە لەسەر ئەم بۆماوەیی کۆمەڵایەتیە زیاتر ئەمانەوێ لەگەڵ میوانەکەمان بەڕێز ستار باقی قسە بکەین ماستەر لە کۆمەڵناسی دەروونی کە دیوی باشەشی هەیە دیوی خراپەشی هەیە کەسی وایە زۆر ئاسان بە هەموو کەسێک باشی ئەکا چاکاکە بێ ئەوەی کە تەنانەت بیان ناسێ کاتە با بزانین ئەم بۆماوەیی کۆمەڵایەتی یان هەندێک جار خێزانییە چۆنا چۆن ئەتوانێت لە کۆمەڵگا یان لە خێزانەکانە ڕەنگ بداتەوە و بۆی کە زیاتر ئاشنای بین با بڕۆینە لای کاک ستار لە هەولێرەوە ئەمڕۆ بەیانی لەگەڵمانە کاک ستار بەیانی بەڕێزت و هەولێری خۆشەویست باش ئەگەر بەیانی بەڕێزت باش پێمان کاک بڵێی ستار. بۆ ماوەیی خێزانی بۆ مەڵا بۆ ماوەیی کۆمەڵایەتی مەبەست لێی چیە تۆ زیاتر ڕوونکردنەوەمان بدەی. بەیانیتان باش خاتوو سەحەر، کاکە سەرکۆ ئەوەی جەنابت فەرمووت بۆ ماوەی کۆمەڵایەتی یا بۆ ماوەی خێزانی ئەویان لە ڕاستیدا باونە وەکو میراتێکە دەمانەوێت پشت تا پشت لە نەوەیەک بۆ نەوەیەکی دیکە بمێنێتەوە و هەمیشە لەگەڵی بڕواتن مەبەست لێی چییە ئەوەیان کارئاسانی کردنە بۆ نەوەکانی داهاتوو بۆ ئەوەی ئەوانە بە کەمترین شێوە بە کەمترین جۆر زەرەر بکەن لە داهاتوو. ئەگەر ئەو بۆماوەی کۆمەڵایەتیە ڕەوتێکی نوێ دەشێ وەرگرێتن بەراورد بەوەی ڕابردوو بۆچی چونکە ئەوانەی کە لە ڕابردوو ڕوویان داوە دەمانەوێتن بەو جۆرە بمێنێتەوە کە لە بەرژەوەندی ئێمەدانە هەندێ جار بەبێ ڕەچاوکردنی بارودۆخەکە ئێمە دێین قسە لەسەر چی دەکەین قسە لەسەر داهاتوو دەکەین دەمانەوێت ڕابردوو لە دەست نەدەین و قسە لەسەر داهاتوو بکەین. ئەلێرە بۆماوەیەکە تووشی کێشە دەبێتن. بۆچی؟ چونکە بۆماوەی ئەگەر بمانەوێت هەتا سەری بمێنێتەوە وەک خۆی، ئەوە پێمان دەڵێن کۆنپارێز. بەڵام ئەگەر بێت ئەو بۆماوەییە بە شێوەیەکی دروست و تەندروست بەکارمان هێنا، ڕەنگە لە داهاتوو با بڵێین کاریگەری باشەی لێ دەردەکەوێتن نەوەک کاریگەری خراپە. باشە کاک ستار زۆر جار ئەڵێین ئێمە پرسیاری ئەوەکەین ئەڵێین زۆر جار بۆ ئەم بۆماوەییە بۆ نمونە کوڕێکە چاو لە باوکێکە باوکی حەزی لە چ ئوتومبێلێک بووە باوکی حەزی لە چۆن مامەڵە بووە باوکی چۆن تێکەڵی بووە سەیرەکەی کە زۆر جار بینی ئەڵێ کوڕەکەش ڕێک ڕەنگدانەوەی باوکێتی یاخو کچێک لە ماڵی خۆیانە دایکی چۆن ڕەفتاری کردبێ دایکی چۆن بۆ نمونە خواردنی دروست کردبێ دایکی چۆن چۆن میوانداری کردبێ کە لە ماڵێکی ترە بێت خۆی ژیانێک دروست ئەکا کە خەڵک ئەچێ بۆ ئەڵێ ماشەڵڵاو لێ بێ ڕێک ئەڵێی دایکتی یانی ئەڵێی نانێک و کراون بە دوو کەرتەوە یانی ئەمە سێرەکەی هەرچی نیشانەیە لەمە هەیە و لە کچەکە هەیە و لە کوڕەکە هەیە کە لە باوک و دایکیەوە بۆی ماوەتەوە چۆن بتوانین ئەو بۆماوەییە باشەکان ئەگەر باش بوو بتوانین بەردەوامی پێ بەین ئەگەر بۆماوەیەکە زۆر جار لەوانەیە باوکت تۆزێ توڕە بووبێ توند و تیژ بووبێ کوڕەکەش هەمان شت ڕەفتار نەکاتەوە یاخۆ کچەکە بۆ نمونە دایکی کۆمەڵایەتی نەبووە حەزی بە تێکەڵ بوون نەبووە ئەم نەچێ ئەمیش ئەمە دووبارە کات چۆن بتوانین ئەم دوو بۆماوەییە جیا بکەینەوە؟ ئێمە ئێمە لە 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 بۆ پیاو لە بۆ ڕەگەزی نێر و مێ دوو گرێمان هەیە گرێی دەروونی ئۆدێب و ئەلکترا واتە کوڕ لاسایی باوکی یان بە پێچەوانەشەوە لاسایی کچ لاسایی دایکی دەکاتەوە. باوک و دایک هەمیشە حەز دەکەن منداڵەکانیان کۆپییەکی خۆیان بیتن. بۆچی زۆر جاریش منداڵەکان دەیانەوێتن منداڵەکانیان بەرجەستەی کەسایەتی دایکی یا باوکی بکاتن. زۆر جار لە کوردەواری شتێکمان هەیە دەڵێت دایکەی ببینە دۆتەی بخوازە. واتە تۆ کچەکەت چۆن دایکەکە چۆنە کچەکەش ڕەنگدانەوەی وی لەسەرە. مادەم ئەوانە لە خەسڵەتێک و لە خانەوادەیەک دەژین هیچ چارە نییە تۆزێک لە خەسڵ و تایبەتمەندیەکانی دایکی یان باوکی وەردەگرێتن. من بەش بە حاڵی خۆم پێم وایە منداڵ هێندەی هەڵگری بۆچوون و لێکدانەوە و شیکردنەوەکانی دایکی دەبی هێندە ئی باوکی نابێتن. چونکە لە ڕووی کۆرۆمۆسۆماتیشەوە ڕەنگە پیاو و ژن فەرقیان هەبێتن ئەو بابەتێکی دیکەیە. بەڵام بەگشتی توێژینەوە زانستەکان ئەوەیان سەلماندووە کە با بڵێین جینات پەیوەندیدارە بەو شتە بۆماوەیانە کە ئێستا من و تۆ هەمانە. ئەوەی کە من و تۆ دەیکەین هیچ چارە نیە دەبێت لە ڕابردوو لە خانەوادەکەیمە لە بەرەبابەکەی ئێمە ئەوە هاتبی هەتا ئێرە. ئەوە لە ڕووی چیە؟ لە ڕووی جیناتەوەیە. توێژینەوەیان لەسەر ئەوە کردووە کە ئایا بۆ نمونە یەکێکیان وەرگتووە یەکێک لە زانا دەروونیەکانی بەریتانیە فرانسیس جاڵنتا دەڵێتن ئێمە هاتین تاکنەمە لەسەر با بڵین ئەوە کرد داروین کرد ئایا ئەو زیرەکێک کە هێناوێت تا ئێرە پەیوەندی بە بەرەبابەکەی وە هەیە بەڵێ دەرکەوتووە کە پەیوەندی پێوە هەیە. ئەو منداڵەش کە زیرەکی یان تەمبەڵی یان بە پێچەوان لە دایکی دەچێ یان لە دایکی ناچێ هیچ چارە نییە دەبێ پەیوەندی بەو ڕەگەزەوە هەبێتن کە لە دایک و باوکی وەرگرتووە. دایک و باوکی لەو حاڵەتە حەز دەکەن منداڵەکان لە خۆیان بچێ بە مانا باشەکەی. بەڵام ئاگاشمان لەوە بێتن هەندێ جار ئەو باشەی لەگەڵ بارودۆخەکە ناگونجێتن. هەندێک شت هەیە ڕاستە بە بۆماوەی ئێمە ماوەتەوە بەڵام لە سەردەمی ئێستادا جێگەی بایەخ نییە یان با بڵێین بە خراپە بەسەرماندا دەشێتەوە. بەڵام لە کۆی گشتی پرۆسەی ئەو بۆماوەیە کۆمەڵایەتیە، ئێمە دەمانەوێت ڕەگەز و توخمی ئەساسی خۆمان لە دەست نەدەین. باب حەز دەکاتن ئەو ڕەسەنایەتیە کە خۆی هەیتی لە کوڕەکە یان لە کچەکە هەیبی. یان بابەکە دێتۆ ماڵێکا دەڵێ من سەیارێکم کڕی با بڵێین هەر سەیارێک بێ هەر ئۆتۆمبیلێک بێتن ڕیکلامی لە ماڵەوە بۆ دەکا لەو ئۆتۆمبیلە زۆر مورتاحم منداڵەکە گوێ لێ دەبێتن. خۆی فێربوون چیە؟ فێربوون تیکرارکردنەوە و دووبارەکردنەوەی چەندین شتە. ئەو دووبارەکردنەوە وا دەکاتن کوڕەکە زۆر سەرسامی بەو ئۆتۆمبیلە کە باوکی هەیتی بۆیە زۆر جار دەبینی باوکە یان کوڕەکە دەڵێتن بابە من سیارەی وەکی توم حەزێ بکڕم هەڕێک سەرەتاکەی وایە لەبەرەی جیهانی دەرەوەی ئەو ئۆتۆمبیلێ نەدیوە تەنها ئۆتۆمبیلی بینە کە باوکی لێ خوڕیە کچەکە داکی دەچێت ساڵۆنێک دێتن لە لای داکی لە لای کچەکەی باز دەکە ساڵۆنێکی باشە ئارازگایکی باشە بێژەری چاکە کچەکەش لەبەرئەوەی لە دەرەوەی خۆی شتێکی دیکەی نەدیوە جگە لەوەی کە دایکی پێ ڕاگەیاندووە، پەروەردەکردنە سەرەتاییەکەشی هەر بەو جۆرە هاتووە تا ئێرە. بۆیە ئەو منداڵە پێی وایە ئەوەی کە دایکی دەڵێ ڕاست و دروستە و گفتوگۆ هەڵناگرێتن. کوڕەکەش هەمان شت. بۆیە لەو کاتە منداڵەکە، کچەکە یان کوڕەکە، دێن دەیانەوێتن لاسایی داک و باوکیان بکەنەوە. چەندێک تۆ ئەو شتانەی کە لە دەرەوە دەیانبینیت، چەندێک ئەو شتانەی کە تۆ لە دەرەوە دەیانبینیت لە ماڵەوە چەندێک دووبارەیان کەیەوە، هێندە سەرنجی منداڵەکانیش بەرەو ئەو شتە ڕادەکێشی و وا دەکەی ئەوانیش هەمان ئەو ڕێچکەیە بگرنە بەر کە تۆ گرتیتە بەر. کاک ستار وا هەیە کە بۆ نموونە تاکی ئێستا کە تەبعەن سەرچاوە زۆر لەبەردەمیایەتی بە بینین بە خوێندن بە زانست وا هەیە کە ئەم هۆشیارتر بوونەوە ئەوەی کە تاکو ئێستا لەوانەیە وەکو بۆماوەیی هاتووە ئەم بیگۆڕێت؟ من دەنگم نەما ئەگەر وەڵا بەڕێزت دەنگم بۆ نایەت. گوێت لە منەوە بێت، ئێمە زۆر جار ئەڵێن ئەوەی کە ئەگەر لەبارەیەوە هۆشیار نەبوویت، ئەمە هەر قسەی یەکێک لە کەسە بەناوبانگەکانە بەداخەوە نەبیرم نیە ناوەکەی ئەڵێ ئەوەی کە لەبارەیەوە هۆشیار نەبیت وەکو چارەنووست دووبارە ئەبێتەوە بۆت جا ئێمە هەندێک لەو بابەتانەی کە کاتێک باسی بۆماوەی خێزان و کۆمەڵایەتی ئەکەین باش نیە بۆ نمونە گەلێک کە نەهامەتی بەسەریا هاتووە خەمباری بیرکردنەوەی ناخۆش ئەبێ بە نەریت لەناویانا ئەبێت بە هەر ئەو بابەتە بۆماوەییەکە لەناویانا ئەوەی کە ئەگەر وەکو بۆماوەی لایەنە خراپەکەی بێت، ئەگەر کەسێک هۆشیاری هەبێ لەبارەیەوە، ئەتوانێ بیگۆڕێت، لە شوێنەکا بیوەستێنێ، ئیتر بەردەوام نەبێت خۆی لەسەری، ئەگەر تەنانەت لە خێزانەکەی ئەمانە، لە عایلەکەی ئەمانە، لە گەلەکەی ئەمانە هەبووە. جوانە پرسیارەکە. ئێمە خۆڕاهێنانمان هەیە لەگەڵ بارودۆخەکان. و هەروە گۆڕینی بارودۆخمان هەیە. ئێمە زۆر جار ئەو بارودۆخی کە لە دەوروبەرماندا هەیە بۆ نمونە کەش و هەوا بەدەست من و تۆ ناتوانین چارەسەری بکەین لە دەست ئێمە نیە بیگۆڕین بەڵام لە دەست ئێمەی خۆمان بگۆڕین ئەو بارودۆخی کە من و تۆ تێدا تا ئێستا کە کۆمەڵە شتێکی هێناوە وەکو جەنابیشتان فەرمووتان لە ڕێگە سۆشیال میدیا زۆر کاریگەری بەسەرتەوە دەبێتن ئەوەی کە هوشاری نەبێتن وەکو جەنابت فەرمووت کە پێویست دەکات لە کۆتاییدا یان بیگۆڕێ یان دەیگۆڕن ئەو دوو حاڵەتە یان دەگۆڕێ یان دەیگۆڕن، ئەوەیان پەیوەندیدار دەبی بە چ؟ پەیوەندیدار دەبی بە ئاستی ڕۆشنبیری خۆت، تۆ چەند ئامادەباشی تێدا هەیە، زۆر جار مرۆڤەکان پێیان دەڵێن کۆنپارێز وەکو باسم کرد، ئەوانە محافزکارن، ئەوانە وەکو ئەوانە لە کۆمەڵگەدا تووشی گۆشەگیری دەبن یان با بڵێین زۆر جاریش بە مانای وێدا سەر هەڵدەگرن یان لە شوێنەکەی خۆیان نامێن لەبەرەی ئەوانەی کە ئەوان هەیانە زۆر گەورەترە ئەو خۆشەویستی و ئەو حەز و ویستەی کە ئەوان هەیانە بۆ گۆڕینی بارودۆخی دەوروبەریان زۆرە ناتوانن ئێستا ئیشی من و تو مەسەلەن ئەوەیە سەرەتا خۆمان بگۆڕین ئەگەر توانیمان خۆمان بگۆڕین زۆر باشە ئەگەنا دەبێت خۆمان لەگەڵ بارودۆخەکە ڕابینین ئەوانەشی کە هەوڵی گۆڕینی دابونەریت. یاخود ئەو میراتە کۆمەڵایەتیە کە تا ئێرەی هێناوە بگۆڕێتن زۆر جار تووشی پەرچەکردار دەبێتن ناو خانەوادەکەی خۆی ڕێگری لێ دەکەن بۆ نمونە چەندێک سەیرە ئێمە تا ئێستا کە ئەومان هێناوە میراتی کۆمەڵایەتی بە جوانی بە ڕێکوپێکی ڕەگەزی نێر هەر ڕەگەزی نێرە و مێش مێیە بەڵام ناو خانەوادێک سەیر دەکەی یەکێک سەر هەڵداتن دەڵێتن من ڕەگەزی خۆم دەگۆڕم ئەوە تەواوی ئەو خێزانە ڕادەسڵەچێنێت و دەیهەژێنێتن لەبەرەوەی لە میراتی کۆمەڵاتیان شتێکی وایان نەدیتە ئەو کەسێ تووشی پەرچەکرداری زۆر بەهێز دەبی یان دەبێتن خۆی بگۆڕێ بە خۆیدا بچێتەوە یان دەبێ بچێتە دەرەوەی خێزانەکەی و بڕیاری گۆڕینی خۆی بە تەواوی بداتن ئەگەنا ڕووبەڕووی پەرچەکرداری خێزان دواتریش کۆمەڵگە دەبێتەوە ئەو کەسەی ڕەنگە لەو کاتەیا چەندێک با بڵێین هەوڵ بدا خۆی بگۆڕی بەڵام کۆمەڵگە بە ئاسانی قبوڵی ناکا ئەو کەسەیە هەندێک جار چی دەبی بکاتن خۆی ڕابین لەگەڵ بە بارودۆخەکە ئەگەر نەتوانی خۆ ڕابین لەگەڵ بارودۆخەکە بە دڵنیاییەوە تووشی ئەوە دەبی یان دەست بەسەر بی یان دەربەدەر بی. باشە من وەکو دواین پرسیار ئەگەر توانیمان ئێمە بۆ ماوەی یەک تیامانا بوو لە باوکمانەوە بۆمان مابۆوە لە کەسێکی نزیکەوە بۆمان مابۆوە ڕەفتارێک بوو لەوانەیە لەگەڵ چواردەورەکەمانا نەگونجێ یاخود لەگەڵ خێزانەکەما نەگونجێ یاخود لەگەڵ کوڕەکەما کچەکەما نەگونجێ ئەتوانم چۆن چارەسەری کەم ئەتوانم چۆن بیوەستێنم بۆی کە بتوانم ئەمە بەردەوامی نەبێ؟ خۆی ئەگەر دەبێت تۆ تەمەنی بدەی بەرچاو ئایا تەمەنی لە خوار 18 ساڵە عەفو تەمەنی لە خوار 20 ساڵە یان 18 ساڵە چونکە ئەو کاتی قۆناغی هەرزەکاری دێتە ئاراوە کاکە سەرکۆ ئێستا هەرزەکاریش دابەزیە تەمەنی هەرزەکاری دابەزی واتە مرۆڤەکانی ئەو سەردەمە زووتر بەر دەگەن ئەو قۆناغی هەرزەکاریە دەڵێ ئەگەر بێت و منداڵەکەت لە خوار تەمەنی 18 ساڵی بێتن و 18 ساڵی بەرەو خوارەوە بێتن ئەوە سیستەمی مێشکی دوو سیستەمی تێدا هەیە سیستەمێکیان ئەوەیە کە دەیەوێتن خۆی بسەلمێنیتن خۆی بسەلمێنی بە هەر جۆرێک بێتن ناو خانەوادەکەی دەوێت تاکە ئایکۆن بیتن تاکە دیاری کراو بی تاکە مەشهور بی تاکە بەناوبانگ بیتن خاڵی دووەمیشان ئەوەیە دوای 20 ساڵی دەست پێ دەکات دوای 20 ساڵ ئەو کەسە دەیەوێت کۆنتڕۆڵی باری دەروونی خۆی بکات و ئەوەی کە لە 18 ساڵی کردیتی لە سەردەمی هەرزەکاری دووبارەی نەکاتەوە لە سەردەمی 20 ساڵی بەدواوە بۆیە ئەگەر ئێمە بمانەوێت هەوڵی گۆڕینی کەسێکی لەو جۆرە بدەین بەدڵنیای دەبێ باری و دۆخی تەمەنی بدەینە بەرچاو ئەوە یەک دوو ئەگەر بمانەوێ بیگۆڕین دەبی تۆ بە هێمنی قسەی لەگەڵ بکەی باشی و خراپی شتەکانە بۆ نمە کچێک دەیەوێت شوو بکاتن مڕێکی لە کوڕێک داوە باشە تۆ پێت وایە ئەگەر ئەو کچە شوو بکا بەو کوڕە سەرکەوتوو نابێتن تۆ نابێ بە شێوەی ئەمر پێ بڵێ نابێ ئەو شتە بکەی دەبێت تۆ بێی بە نەرمونیانی قسە لەگەڵ بکەی قسەکانیشت بە هەمیشە بە شێوەی نەرمونیان بە شێوەی پرسیار بیتن وە بکە ئەو بیوروژێنی یان کۆمەڵە تەکنیک هەیە تۆ کاغەزێکی بدە دەستی فەرموو باشە و خراپەکەیم بۆ بنووسە ئەگەر کوڕیش بیتن بە نمونە کوڕێک مڕی داکتۆری ئۆتۆمبیلە بکرێتن ئەوەشی لە تو بیستێ پێشتر ئۆتۆمبیلی فڵان باشە ئۆتۆمبیلی فڵان دەی ئۆتۆمبیلی فڵان هەم ئێستا بارودۆخەکەی نمایە گران بووە و هەم با بڵێم لە بازاریش کەم بۆتەوە تۆ دەبی تێی بگەینی کە ئەوەی ئەو داوای دەکاتن بە میرات بۆوان نەماوەتەوە تا ئێستاکە و دەبیتن ئەوان ئیلا ئەو ئۆتۆمبیلەی خاوەندارێتی بکەن بۆیە تۆ دەبی قسەی لەگەڵ بکەی ئەوەشی کە پەیوەندیدارە بە جینات، دەبێ ئەوەش بڵێین کە کۆمەڵە شتێکە بە جینات ئێمە لەگەڵ خۆمان دێنین تا ئەو کاتەی دەشمرین. ئەگەر داک و بابێک بیەوێتن کچەکە یان کوڕەکەی هان بدا بۆ ئەوی بچێتە کۆلێژ بەشی پزیشکی، ئەوە ئەو داک و بابە نەقسێکیان هەیە پڕی دەکەنەوە. دەیانەوێتن ئەو نەقسەی کە لە ڕابردوو بە شێوەی قوربانی تا ئێستا هێناویانە لە کوڕەکەیان لە کچەکەیان بەرجەستە بکەن ئەو قەرەبوویان بۆ بکاتەوە لە داهاتوو. بۆیە ئەگەر ئێمە پێمان وابیتن کە ئەوەی ئێمە داوا لە منداڵەکانمان دەکەین بۆ ئەوەی ئەو میراتە کۆمەڵایەتیەی کە لە ڕابردوو هێناومانە تا ئێستا پیرۆز بووە لە لامان لە دەستی نەدەین، دەبێت تۆ بە پیرۆزی پەروەردەی بکەی، بەڵام لە هەمان کاتدا دەبێت تۆ حسابی ئەوەش بکەی لە دەرەوە لە لەگەڵ برادەرەکانی چەندێک ئەو پیرۆزیە دەپارێزێتن، چونکە ئەگەر وا نەکا لەو سەردەمە بەڕاستی زۆر خانەوادە هەڵوەشاوەتەوە لەبەرئەوەی منداڵەکە لە دەرەوەی خێزان پابەند نەبووە بەو پرەنسیپە پیرۆزانەی کە ناو خێزان فێری بووە. بەڵێ زۆر زۆر سپاس. دەست خۆش. سپاس بۆ بەڕێزت کاک ستار ئەوەی کە ئەمڕۆ لە هەولێری خۆشەویستەوە لەگەڵمان بوویت هیوامانەوەیە ئەوەی کە جوانیە لە لای خۆمان هەوڵبەین بیپارێزین ئێمەش.